سرته بنای خوای گورو مهربان سلاله فرخوازانی عزیز دمویت دست کم با شرح کردن نیوانی مایکروسافت وورد لسن وانی یک دا آشنا تا نکم که مایکروسافت وورد چیه و چون بکر دید مایکروسافت وورد با نوسینی بحث زیادت دتوانین یعن توشین و کنوان یعن هر تشتیه که بمانویت بی نوسین و که ایدی تره که مایکروسافت وورد بکر دهینین مایکروسافت وورد بوش بو کردنوی برنامه که سرطا پیویستا لستارتوا لیرا دتوانین ویدیو زینوا ایکونی برنامه که من عادتا لبشی دبلیو کان بشی دبلیو کان وورد هیا دتوانی دو کلیچ لیب کیتو لیرا و کلیتوا یا کلیچ لیرا راستی لسرکیت الان پین تو ستارت بو انزیک به لیمانو همو کاته که استمن لستارت همه ولا تاسق بار به همان شی و همه لا تاسق بار لخواره و همه وشتیتی خواره و دتوانین اوپن او فایل لوکیشن بکین لیره و برنامه که ما نبینین ایکونه که کلیچی لیه راستی لسرکین دهینی نسر شاشه که من سن تو دیسکتاپ بمشه ویا اینه لسر دیسکتاپ و کلیچی لسرکین و دکریته و و به همان شیوه کویتم من لخواره و لتاسک بارکم دام نوا اما دیگه تکین استاده سین به دو کلیک لتاسک بارکمانو دیگه اینو مایکروسافت وورد آفیسی 2019 بکاری این من لیسته چنها ورژنی هست و روکاری مایکروسافت وورد که دیگه اینو بم شیوه هست بشی هوم نیو اوپن اکاونت فیدبک اما من هست لگل اپشن بشی هوم چند تمپلیتی که حاضر من هی لیره توانین بکاریان بهنین ام تمپلیت حاضرانه و یا توانین مور تمپلیت تمپلیتی زیادتر در انترنت وار بگرین و او فایلانی که پیشتر کردونه تو لبشی ریسنت لیره درکویت باشا لبشی ریسنت لیره درکویت و لچه تاریخی که کردونه تو کتا جار که گورنکاری بسریه ناو لکه ها بوا بشی نیو فایلی که تازه من بوا کاتو به همان شیو هر ام بشه بیاکاتو علم بشه لم بشه اوپن او فایلانی که پیشتر کردونه تو توانی حالی هم شیری یعن لبراوسه و اچین هر فایلی که پیشتر خزن من کردوه و لیسته وستامین لسری منو دوباره ایشی لیب کینه و بیدو زینه و هر دک بیان لسر دسکتوب لسر هر شوانی که براوسه که من بی توانی بیدو زینه و بیانینه و ایشی لسر کین بشی اکاونت اگر تو اکاونت دروست کرد بی لیره استمن اکاونتم دروست کردو الا مایکروسافت لیره پشان یدات اکاونت کت پشان یدات و به همان شیوه هندیک توانید اپدیتی آفیس کت کیتو توانید لرباری وورد کت زیاتر بزانی ورژن گیتی او چونه چی اوانا و توانید آفیس زم کی بگورید لیره و بک‌گراند کی توانی به همان شیوه بگورید او بک‌گراند دوشتانی که حتا اتیت چی لب کی توانی بگورید حزل لب چون چونی به بدلی خود توانی بگورید بشی فیدباک من ها توانی فیدباک بگرین تو با مایکروسافت چنک سود لیره بینی و حزل لیت یا حزل لینی یا هنده پارتت بدل و هنده پارتت بدل نی توانی دوانه حب شدید بشی اپشن من ها بشی اپشن ام بشا ستینی زبطی مایکروسافت که من لیره واکی ام پارتانه من ها بشی جنرال و دیسپلیو پروفین سیف لانگویج ایزی آف اکسس ادوانس هر یکی لیم پارتانه چنها ایش من بوکت و هر ضبطیک هر شتیک لیره و بشی پروفی نامه چون چونی بمانوی بکاری بینیم دوی اوما بشی لانگویجه زمانه کت چه زمانه که لانگویجه بکاری یعنی لیره پشان دید و دوی اوما لبشی ادفانس هم بشه زور گرنگه و چنها اپشنی بشی تیه تولی تیه که توانی حالی بشیری ایش یک لوانه که منمی پیتن بلم هم پارتیه ام پارتا نومیریال لگل مونز نیمس اگر تو بتوید او اینهی که اتوه با کردی و با عربی و با بلین بی نوسید شماره کاند با کردی و نوسید یعن با انگلیزی بی نوسید لیره و ما گارید باشا لیره و ما گارید اگر بتوید پیج نمبر دو هموش تکید با عربی بید او هندی حالا بجرید یکی با هندی هر دوچان او که تا هیچ چشیگ نبه استا اگر هر دوچی بم شوی با عربی دای بنین یعن هر دوچی با کانتکست دا بنین هیچ چشیگ من نبید اتوانی که تا که عربی بو با عربی بنوسین و که تا انگلیزی بو با انگلیزی بنوسین با نمونه
استا اگر اوکی بکین بین واسر بشی فایل اگر بلانک دوکومنت اکال بشیرین بو نمونه لبلانک دوکومنت اکا اگر سر کن استا من چیه لیره انگلیشا بابلین چی باردکم با انگلیشا که تکمیه پیت اشتیک و نوسم یک بو نمونه دو سه چوار او با انگلیزی نوسیم اگر بمه با عربی بینوسم اما دا گورم Alt و Shift ایکین با کردی یعن با عربیک بو نمونه استا مه با کردی بنوسم اگر ببینن من استا با چی نوسم با کردی نوسم باشا او شمارانه با کردی نوسم اگر پیج نمبر دابنین پیج نمبر دابنین استا یعنی تا ایره با او بس بیت پیج نمبر کاته که خیر من لو کاته اپیتان علم با چی جوریک با عربیک با کاری بینین یا با انگلیزی با پیتکان من چونچونی او شمارانه من چونچونی بابلین عربیک بیت نک با به انگلیزی پیج نمبر که من بپشم دار اول چو دسکار یکی نتمن لفایل بشی اپشن لیره لبشی لانگ ادوانسد لادوانسد دیت خواره و الان پارتیا بشی چی من هیا بشی نومریال نگل مونت نیم هر دوکان عربی که یعنی هر دوکان کانتکست به هیچ کشیک دروس نکه بوشی و کاته که ماسا کیبورده کرد به انگلیش بو با انگلیش انوسیه و با کردی بو با کردی انوسید زور باشه است دوه او دینا اگر بین او بشی فایل تمپلیت من هبو ام تمپلیت هانه باب زنید چیه ونو کاته که من کلیچ یک لسر اما اکم اما او تمپلیتی که حاضر بکار بینم باشه تمپلیتی که حاضر بکار بینم است اما تمپلیتی که حاضره اما با سیویه تو اتوانید لیره سیویه با تایبت بخود لیره ناوکت نوسید باشه ناوکت نوسید لیره بو شوی که خود اتوی این نوسید جوب تایتل اکت ایشکت چیه دلیر این نوسی ایژوکیشن اکت به همان شیوه سکول نیمه کاند که تاوت کرده بارنو بکادی روست لکه تاوت کرده اماده لکه تاوت کرده ماستر لکه تاوت کرده همو آنه دن نوسید ورک اکسپریانس چه خیبری اکت هیل ایشا جوب تایتل اکان یه نوسی لیره و او شوینانی که ایشکت لیه کرده لچم ساله که بوا دیتا که بارنو دیت فرام اوا تو اوا لو بلواری اوانه بوانه ایشم کرده لو شوینه همو آنه دن نوسید سکیل بارمونه لچه بابت یک باشی لچه بابت یک خرابی به هماشی ها لیره دی نوسید او بابتانی که باشی تیایه بارمونه لکمپیتر تاچه راده یک زانید لمایکروسافت بید لپاورپوینت بید هر یک گلوانه بید فوتوشاپ بید هر یک گلوانه که بو ایش گرنگه و بارمونه انگلیش بابلین لانگویچ کن تاچه راده یک بارمونه زمانکان اتوانی لیره بنوسی کردی تا چه راده که زنید عربی تا چه راده که زنید بانه انگلیش تا چه راده که زنید با شوید دوانی بیانوسی کانتاکت پیوندی و شماره و تلفون و ایمیل و ویبسایت اگر هد به هر شکل دیره اتوانی دای بینی یعن سوشیال میدیا کنه اتوانی دیره دابنی چی هوایت اگر دیره اتوانی دیره بینوسید و لیره پروفایل اگر در باری خود اتوانی بنوسید پروفایل اگر در باری خود اتوانی بنوسید و هم رسمه اتوانی که با رسمی خود اما تمپلیتی که حاضره تو اتوانی با کاری بهینی تو ایشی لسر بکی است اما تنها با او بوب زند که هم تمپلیتانه هیا اما سیف نکنی دونت سیف لی این او سر فایلی که تازه باشه فایلی که نیو من کردو تو بلانک فایل من حال بشارد ولی که او کلیگ سر فایلی که بلانک دوکومنت که بلانک دوکومنت حال بشارد امد بوکره تو که امد بوکره او لبشی هم هر شتی که بتوی سرطا تو بتوی اگر فایلی که سیف بکی لشوین اک دای بینی راست خوالین فایل سیف باشه اما سیف وکین لشوی دانین با نمونه لبشی براوس شوی نکال بشیرین دالا این بالا سر دسکتوب به نوی تست دو با سیف ببید باشا و چی سیف یکین بور دوکومنت و ام سیف از تایپانشتن پیبلم بور دوکومنت اگر بتوید بور منو فایل اکت سیف بکید با او ورشنی که است هیا راست خون بور دوکومنت حال بشیر اگر بتوید با نو حود و زرسه با ورژنی نو حودیان 2003 سیفی بکی تو این سیفی بکی اما با چی باشه که تکتو اون فایل اگر با فایل با ورژنی 2019 انسر و 2013 سیف کرد اگر بی بیل ورژنی که 2003 هم با میتو نکریده و بلا هم که با نو حود 2003 کرده و همون فایل که دکریده و بلا هم ورژنکی زور کنه و رنگ هنده کینی جواز بید لبر او باشتره ور دکومنت با ما سیفی کرد لبر اوی که استا ام ورژن باوی نما و بکار نای تاراده جزور اگر تو ام ورده که درست کردو تمپلیت یکا و اتو جاری که او که تمپلیت بکار بیانی تو بانو تمپلیتی که درست کردو با امتحاناتی خود با امتحان شی اتو پرسیاری
ڕۆژانت دادەنی پرسیار بۆ مامۆستایان بۆ تەلەبەکانت بۆ هەر شوێنێک کاتەوێت دایبنیت. تمپلیتێکت هەیە دروستت کردووە، هەموو جارە تەوێت پرسیارەکان لەناوەیە بنووسیتەوە دووبارە. پرسیاری تازایی کۆرسی یەکەم، کۆرسی دۆم، فاینەڵ هەر یەکێک لەوانە ئەتوانی وەرد تمپلیتێک بۆ خۆت دروست بکەی، سەیڤیکەی بۆ وەرد تمپلیتێک و دووبارە هەموو جارە ئەو تمپلیتە بەکاربهێنیتەوە. ئەتوانین ئەم بۆردەمان بە پی دی ئێف سەیڤ بکەین، یانی بە فایلێک کە بە پی دی ئێف بە ئەدۆب ڕیدەر بکرێتەوە کە کتێب بێت، توانین بکەین بە کتێب بەم شێوەیە. و هەر ئیشێک لەمانی کە بتوانین بە وێب پەیجێک سەیڤی بکەین، یان هەر ئیشێک کە لەوانە ئۆپشنی کەمان هەیە، توانین ئەوەی کە زۆر گرنگە پی دی ئێفە بۆ وەرد دۆکۆمێنت ئەو 2023 کە بزانن چییە، ئەوانە چییە. زۆر باشە، ئێستا ئێمە سەیڤ یەکەین، فایلەکەمان سەیڤ یەکەین، میتوان لەکوێ لە دیسکتۆپ سەیڤ یەکەین بە ناوی چی؟ بە ناوی تێست فایل نەیمەکە و سەیڤ ئەز تایپەکە و سەیڤ. ئێستا ئەم فایلە ئێمە سەیڤ بووە، ڕاستە هیچمان نەنووسیوە هێشتا، بەڵام سەیڤ بووە. ئێستا گرمەدا بخەینەوە، کلیک لەسەر تێست بکەین، لێرە دروست بووە و پێمان ئەڵێت دەیت مۆدیفایەکەی کەیە و لە سەعات چەندە دروست بووە، هەمووانەمان پێی ئەڵێت. لێرە دووبارە توانی بکەینەوە. ئەگەر ئەمە لێرە هەر شتێکی بنووسین، باشە، هەر شتێک بنووسین، بۆ نمونە ئەنووسین تێست دووبارە، باشە تێست. ئەگەر بۆ نمونە ئەم تێستە تێست ئەگەر ئەم تێستە یەک کۆنترۆڵ ئێس بکەین، یەکسەر ئەمە سەیڤ بووە، باشە. ئەگەر سەیڤ ئاسی بکەین، بمانێ بە ناوێکی کە بە شتێکی کە سەیڤی بکەین، ئەتوانێت سەیڤ ئاس بکەین. سەیڤ ئاس بۆ چییە؟ بۆ ئەوەیە فایلەکەمان بە ناوێکی کەوە لە شوێنێکی کە خزن بکەین. فایلەکەمان بە ناوێکی کەوە، بۆ نمونە ئەمجارە نووسین تێست 1، باشە، بە یان سەیڤ ئاس تایپەکە یەگۆڕی یا شوێنەکە یەگۆڕی، دیسکتۆپ بێت، ئەمجارە لە هارد دیا سەیڤ یەکەی، لەناو فلاشێک، لە شوێنێک سەیڤ یەکەی. ئەمە هەر لە دیسکتۆپ سەیڤ بکەین، بەڵام ناوەکەمان گۆڕیوە. ئەگەر ئێستا سەیڤی بکەینەوە، ئەگەر سێرکەن ئێمە بکەینەوە، چیمان هەیە؟ تێستی ئەوەمان هەیە، تێستمان هەیە لەگەڵ تێستی یەک. تێستی یەک سەیڤ ئاسمان کرد، دووبارە خزنمان کردەوە. کاتە سەیڤ ئاس بۆ دووبارە خزنکردنەوەیە بە ناوێکی کە وە لە شوێنێکی کە. بە لێرە چی درمان هەیە؟ ئەوەی کە گرنگ بێت پرینتمان هەیە، باشە، پرینتمان هەیە. تۆ ئەگەر بتوێ ئەم فایلەت پرینت بکەی، ڕاستە خۆ دەیت ئەمە پرینت، پرینتەرەکەت چ پرینتەرێک بەکارێنی و پرینتەرەکەت هەڵەبشیری، چەند دانەتەوێ لێرە؟ ئەو ئەوەندە دانەتەوێ بۆ نمونە پرینت یەکەی. و ئایا ئەتەوێ ئەم شتەی کە ئەتەوێ پرینتی بکەی، ئەتەوێ هەموو ئەو پەیجانە کە دروست بوون، چەند پەیجت هەیە؟ بۆ نمونە ئێستا ئێمە یەک پەیجمان هەیە، بەڵام ئەگەر بۆ نمونە 10 پەیج، 15 پەیجت هەبێ، ئەگەر بتوێ بۆ نمونە بەس پەیجی پێنجەم سەیڤ بکەی، ئەڵێین پرینت کەرەنت پەیج. کە نووسیت پرینت کەرەنت پەیج، تەنها ئەوەت بۆ پشوێ بۆ پرینتەکە کە لێرەیە هەیە. ئێستا یانی کەواتە بەس ئێمە لاپەڕییەکەمان بۆ سەیڤەکات ئەبەو شێوەیە. یان ئەتەوێت بۆ نمونە بە چ شێوازێک دەربکەوێ، ئەتوانی یەک سلاید بێ، یان ئۆن بۆ سلاید بۆ نمونە دوو سلاید لە یەکی نابێت، ئەتوانی ئەوانە بەکاربهێنیت، دوو پەڕە با بڵین لە یەک پەیجا بێت، یان بە چ شێوازێک بە A4 بێ، A5 بێ، هەر یەکێک لەوانە بتوێ سەیڤی بکەی، ئەتوانی سەیڤی بکەی. و دوای ئەوە ئەم مارجی نوشتە لێرە پێویست ناکات دەستکاری بکەین. شوێنی کەمان هەیە کرێ دەوانە دەستکاری بکەین، یان بۆ منە بتوێ 4 پێیج لە یەک شیتا بێت، ئەتوانی مانە 6 پێیج لە یەک شیتا بێت، هەر یەکێک لەوانە، یانی کەواتە یەک 6 پێیج یا دوو پێیج لە یەک شیت مەبەستمانە لە یەک لاپەڕی A4 تۆ بتوێ دوو لاپەڕە لە یەکەوە خزم بکەی لێرە، ئەتوانی ئەوانە هەڵبشێری. پرینت کلیک لەسەر پرینتەکەی، دوو پرینت یەکات بەو شێوەیە. زۆر باشە، ئێستا دێینە سەر هۆم. هۆم کات کۆپی پەیست فۆرمات پەینتەر چییە؟ باشە، ئێستا ئێمە تێستێکمان نووسیوە لێرە. ئەگەر بمانێ ئەم تێستە ئەگەر سێرکەن، ئەم ئێستا ئێمە نەکات نەکۆپی، هیچ کامیان چییە؟ هیچ کامیان ئەکتیڤ نییە، بۆ لەبەرەوەی کە هیچ شتێکمان سەلێکت نەکردووە تاوەکو ئێمە با بڵین کاتی بکەین یان کۆپی بکەین. ئێستا ئەگەر سەلێکتی هەر تێکستێک، هەر شتێکمان کرد، ئیمەیجێک بێ یان تێکستێک بێ یان هەر شتێک بێ، ڕاستە خۆمان ئەکتیڤە بن. کۆپی بۆ کۆپی کردنە، ئەم تێستە دووبارە کۆپی یەکەمەوە، باشە، ئەم تێستە دووبارە کۆپی یەکەمەوە لە کوێ دایانم؟ لە خوارەوە، بۆ نمونە دایانم ئەگەر پەیست بکەم، ڕاستە خۆ پەیست، ئەگەر پەیستێکی کە بکەم، پەیستێکی کە بکەم بەو شێوەیە چەندانە بێ پەیست یەکەم. ئەگەر بمەوێت ئەگەر بۆ نمونە ئەمریکا پەیستی کەم، ئەگەر لێرە دانەیەکە پەیست بکەم و لێرە دانەیەکی کە پێیست بکەم بەم شێوەیە، ئەگەر بمەوێ ئەم سێ هەمە من کەت بکەم، باشە، کەت یەکەم، ئەم سێ هەمە کەتەکەم، کلیک لەسەر کەتەکەم،
او نامینه لوی ام جارا لکیو پیستی کما و لخوار و پیستی کما اوی که کتم کردوا یعن با نمونه که رون به ام تست شتی چکیلی انوسین با نمونه انوسین تست 1 یعن تست 2 با نمونه ام تست 2 ام جارا استکت یکین ام هموی به یک و کتاکین باشا الان کت اگر بین خوار و پیستی کینه و کات کات لگل پیست فرخی چی بو کات اوی که لیر نوسرا بو تستو اوی لابرد هیچی نمائه و لیر پیست مان کرده و بلا کپی چی ها کپی کاتی که کپی یکین اما ایره شمینه تا و اتوانین به همه شی و لچن شونی که بمانه و پیستی بکین و کنترول کات با کنترول و اکس اکره کنترول و اکس اگر ببینن لسر شاشک کاتی که ماسه که بیتی اوی هندیک تول تیپ دیاته که با درونه کاته و کت چیه remove the selection and put in on the clipboard so you can paste it somewhere else اتوانید لشوینی چی که او شوینی که های ایبرد و لشوینی چی که با من ده آنه توا لهر شوینی که کبته وی بچی با ام آیکونه یعن کنترول و اکس کپی با چیه به همان شیوه لیره تعریفی چی کپی کردو پیناسی چی کردو و کنترول و سی بکاره یعنی با کپی و پیست کنترول و وی بکاره یعنی قاعده کنترول و وی کنترول و سی کنترول و اکس زور باشه اما نتگشتین استا معنی همون اسرین او لیره نوسین کامپیوتر ام کامپیوتری که نوسره او یا نوسی معنی استا اما تو این چند فونت یک بکار بیانین اما هوم ریبونه شدیتی هوم اما نه وورد مایکروسافت لچن شدیتی یک پیک هاتو اگر باسی چی سرتا اما نکم اما با سیف بکار دید اما اندو ریدو اما بشیوه یکی خبابلین خیره کستمایز ریبون یک من لیر ریبون یک من بایدان اوین لیر مایکروسافت بایی که مانا زورترین شتی که بکار یعنی دیکسر لیر حاضر بید اگر توی دانی چکی با زیاد بکی تو با منست سیفی تیایا ها سیفی تیایا اندو ریدو تیایا تو انش چکی با زیاد بکی نیوی با زیاد بکی با نمونه نیوی با زیاد بو اتوانی با نمونه نیوی که لب دینه و اتوانی با نمونه اگر یه شکل معنه نبو لمر کامندس لیره با معنه کاته و با نمونه من شتی که زور بکاری اینم اتوانی لیره تو بخود حالی بشیدی تو بکاری بینی تو با نمونه من بابلین شیپ زور بکاری این عادی اکی باشه اوکی اما شیپ لیره زیاد بو اتوانی شیپ لیره زیاد بو اگر بمانه دیلیتی ام شیپ بکینه و کلیک لیره اکین روی نوا با مور کامندس ام شیپی که همانه الان ریموف بم شیوه و اوکی یکینه و لیره نامینه دو اما هر یک چک لمانه شیری تیکن با بکار دید لمایکروسافت و ها اما اکاونت که اوت من اما مینیمایز ما امکات مینیمایز یعنی بچو کردنه و دیانه تخواره و بلا دای نخواته و دای نخراته و اما به بچو شکاته و باشه بچو شکاته و یعن گوده یکیته و اگر بانمونه اگر ببینن اما گوره ما کرده و اما بچوک ما کرده و ابم شیوه اما با چیه کلوسه باشه کلوس به طاعتی دای خاته و به طاعتی دای خاته و ولی را زوم من هیا لصدا صد است امی که همانه لصدا صد پشان معنه داد اتوانی زیادی بکین اتوانی کمی بکینه و با شیوی که همانه معنه با ویون به همان شیوه به شیوی ویبلای اوت یک اگر پشاند دا اگر به شیوی شیوه پشاند دا یان دو لا پرایان او لا بشوی او بشان ده اتوانی امان حال بشیدی ولی را امانه تین اما لانگویج اکا مانا اما انگلیش لی است تو اتو بچی لانگویج اکا نوسید با انگلیش نوسید بانمونه و اما با مکروانه پیویز ناکا اما چند لا پرا مان هی یک یان پیج وان آف پی وان یعنی یک پیج مان هی است همه و موسکش مان لسه پیج یک همه و یک گوشه من نوسی و به زیاد نوسینی گوشکان و نوسی زیاد بونی پیجکان اما نه ده گورد اما با چه حالت یک باشه با وانی که لده بابلین ل دوکان این ساخوان ای شکن با نمونه ای دیتر یکا یا نشته که اتی پسیار یک با ما مستای اگر نوسی تو یا بحث یک با ایشک نوسی تو تایپی نکا ایش تایپی نکن اما موشه و پیجوشتانه گرنگن با و با موضوع حسابات اشتی که باشه یعنی او کاتا لو حالته با نمونه الا هزار وشا به وند پارا من تایپ یکم هزار وشا کا لیرو حساب یکا بوی خو مایکروسافت و حساب کا تی پیز نا کا ولی له شو به هم شو و حساب کا لبشی انفو مان هه الی ر پی مان الی سایزی املا پر یتنا و پیج کی
چەند پیج چەند پیجمان هەیە چەند وشەمان هەیە و چەندێک ئیشی لەسەر کردووە بۆ نمونە هەرمووی لێرە دەنووسێ تایتڵەکەی بە هەمان شێوە تایتڵی ئەو بابەتە چی ئێستا ئەمە تایتڵمان بۆ داناوە تاک یان کۆمنت ئەگەر تاک و کۆمنتوانی لەسەر بنووسی لاست مۆدیفای بەم شێوەیە کێ یەکەم جار دروستی کردووە ئەوەی کە مۆدیفای کردووە بە هەمان شێوە هەموو ئەوانەت پێ پیشانەیاتەمە بۆ حاڵەتی سیکیوریتی شتێکی باشە بۆ حاڵەتی سیکیوریتیش زۆر ئەوەیە توانی دیسفادی لێ بکرێت بێزگە لە حاڵەتی مۆزۆعی با بڵێین حسابات و کالکولیشنی تایپین و جۆرشتان بۆ مۆزۆعی سیکیوریتیش حساب بکرێت کە ئەم لاپەڕە ئەمە فایلە لە کەی دروست کراوە لە کەی کۆتا ئیشی لەسەر کراوە لە ئەوانی کە لە مۆزۆعی سیکیوریتی و ئاسایش ئەوانە ئیشەکان سوود لەو شتانە ئەبینن بابینە ئێرە لە بەشی چیمان هەیە بەشی هۆم شریتی هۆم پێکاتوە لە چەند بەهاپارتێک کلیبۆرد فۆنت پاراگراف ستایل لەگەڵ ئیدیتین هەریشێک لەمانە ئەمە بۆ فۆنتە فۆنتی وشەیەکیان تێکستێک شتێک کە سێلێکت کردووە ئەمە بۆ پاراگرافێکە بێ ئەمانە بۆ ستایڵی ئەو شتێک کە سێلێکت کردووە بە هەمان شێوە فایندۆزینەوەی شتێک لێرە کە بتەوێت ئێستا هەریشێک لەمانە ئیشی لەسەرەکەین کۆمپیوتەر وتمان کە سێلێکتمان کرد بە هەمان شێوەمە هەندێک لە فۆنت و پاراگرافەکان یەکسەر پیشان دەڕاستەوە خۆ و لێرە دەتوانین ئەمە ستایڵەکەی بگۆڕین بۆ نمونە من ئەمەوێت بەم شێوەیە بینووسم و ئەمەوێت سایزەکەی گەورەکەم بیکەم بە 28 48 72 هەریشێک لەوانە 36 ئەگەر ئەمە لە حاڵەتێکا بتوێ بۆ نمونە ئەگەر سێرکەنەمانە هەمووی جووتن ئەگەر لە حاڵەتێکا بتوێ 37 بنووسیت بۆ نمونە کلیک لەسەر ئەماکەی ئەنووسیت 37 ئینتەرەکەی ئەمە سایزەکەی بێت بە 37 ئەمانە بە هەمان شێوە بچووکیەکاتەوە و گەورەیەکاتەوە باشە بۆ نمونە ئەمە ئەم شێوازە وازانم ئەوەیە ئەگەر بیکەین بە تایمز نیو رۆمان بۆ نمونە ئێستا کۆمپیوتەر بەم شێوەمان نووسیمانە ئەگەر کلیک لەسەر ئەمە بکەین سێنتێنس کەیس باشە سێنتێنس کەیس بۆ نمونە ئەگەر سێرکەن بە نمونەیەکتان بۆ بهێنمەوە کۆنترۆڵ ڤی باشە کۆنترۆڵ ڤی بەم شێوەیە ئەگەر سێرکەن ئەم سێپیتە ئەم سیانە کە بێکەوە نووسیمانە ئەگەر سێنتێنس کەیس هەڵبژێرین پیتی یەکەمیان هەمووی کەپیتاڵە بێ و ئەوانی کە سمۆڵە بێت ئەگەر سێرکەن پیتی یەکەمی ئەمە پاراگرافە کەپیتاڵە و ئەوی کە سمۆڵە بێت ئەمانە ئەبێن بە سمۆڵ ئەمە سێنتێنس کەیسە ئەی لۆوەر کەیس هەر هەمووی بێ بە سمۆڵ هەموو پیتەکانە بێت بە سمۆڵ ئەی ئەپەر کەیس هەر هەمووی بێ بە کەپیتاڵ ئەی کەپیتەلایز ئیچ وۆرد واتە هەموو وشەیەک پیتی یەکەمی بێ بە کەپیتاڵ هەموو وشەیەک پیتی یەکەمی بێت بە کەپیتاڵ ئەوی کێ بێت بە سمۆڵ کەپیتە توگڵ کەیس بە ئەکسەوە هەموو وشەیەک پیتی یەکەمی بێت بە سمۆڵ ئەوی کێ بێت بە کەپیتاڵ ئەوەی کە زۆر ئەوەیە سێنتێنس کەیسە کە ئێمە بێ بەم شێوەیە پاراگرافەکانمان بەم شێوەیە بنووسین ئەمە سێنتێنس کەیسە کاتە ئەوەمان زانی بە ئەمە دیلی بکەینەوە یەینەوە سەر بەشی کۆمپیوتەر و لەبەر ئەوی کە ئەوە زۆر ئەوە نەبوو ناتوانین هەندێک گۆڕانکاری بەسەرا بهێنین لەبەر کۆمپیوتەر هەڵبژێنین لێرە و ئەمە چی لێکەین ئەتوانیت بۆڵدی بکەین ئەتوانین ئیتالی چی بکەین ئەتوانین ئەندەرلاین خەتی بەژێرا بهێنین و ئەتوانین ئەم ئای بی سیە چییە خەت بەسەر تێکستەکەی ئاهێنێ بە ئەندەرلاینەکە لابینەوە خەت بەسەر ئەوەی ئاهێنێت و بۆ نمونە ئەگەر زیاتر بیکەینەوە ئەو وشەی کە ئەسەمپڵەکە ئەتوانین لێرە بە هەماشەوە دوو خەتی بەسەرا بهێنی ئەتوانیت ئەمە لە بەشی سەرەوە بنووسی ئەتوانیت لە بەشی خوارەوە دایبنیت سمۆڵ کاپس ئەگەر سری ئێرە بکەن هەمووانە دەرەکەن سمۆڵ کاپس یان ئۆڵ کاپس سمۆڵ کاپس وتمان هەمووی بە بە شێوەی ئەم شێوەیە بە هەمووی بە کەپیتاڵە نووسێت بەڵام پیتی یەکەمی گەورەترە یعنی ئەی ئەم پی ئەڵ یەکەش هەمووی هەر کەپیتاڵە ئەگەر ئۆڵ کاپس بکەین هەمووی بە کەپیتاڵ بەو شێوەیە نووسێت یا هێدین ئەو فایلە بۆ شێوەیەکی هێدین دەرەکەوێت دەبڵ ئەگەر ئێستام دەبڵە بەکاربێنین و سابسکریتەکەش لابدەین بەس دەبڵەکەت لە بەکاربێنین و لێرە دووبارە توانین فۆنتەکەی بگۆڕی فۆن ستایڵەکەی سایزەکە هەرێشێک لەوانە و ئەمانە توانی دووبارە دەستکاری کەیتەوە لێرە کلەر و شتەکەی توانین دەستکاری کەینەوە ئۆکەی ئەوە لە کێوە ڕۆشینەوە دوو خەتمان بەسەر هێنا لێرە ئەبم شێوەیە کە کلیک لەسەر ئەماکەین کلیک لەسەر ئەماکەین ئەم بۆکسەمان بۆ کاتەوە لێرە لەو بۆکسە ئەوانە هەڵەبشێرین دوای ئەوە چیمان هەیە هەندێک لەمانەمان هەیە ئەو تێکستی کە هەتە ئەتوانی بیکەیت بە یەکێک لەم شێوانە بە شێوی وۆرد ئارت کاتێککە ئەڵێین تێکستێک بە شێوی وۆرد ئارت بنووسە ئەتوانیت بۆ نمونە ئەمە وۆرد ئارتە ئەم تێکستە بە شێوی وۆرد ئارت
تو نوسیوتا توانی ام استایلان هندک استایلی تایبتا بکار هاتو تو توانی بکاری بینید اوتلاین که توانی دسکاری که شدو که توانی دسکاری بکی ریفلکشن که به همان شیوه توانی دسکاری بکی خوی ریفلکشنی چی هیا گلو که به همان شیوه توانی دسکاری بکی اگر سرکن گلوی چی زرد من باوشی او کمپیوتر دانه و اگر سری توانی نمبر استایل اکشتیک لبابتانه هر یک چگلوانه بکار بینید که حتما چی بو بشی ورد آرت بو باشا اگر دوباره جاری چی که بنو سینه و کمپیوتر بلا هم نمانوه اگر اما لاب دینه و کنترول زد اما لیر امانویت چی بنو سین امانویت چی بنو سین با نمونه امانوی بنو سینه و کمپیوتر باشا امانوی بنو سینه و کمپیوتر ام کمپیوتره لیره با توز سایز اکی گوره اکی امانه رنجی که بینه باشه رنجی اک با تکستک امانه این اگر سر کن هر رنجی اک اپتو اتوانی بی با تکستک دیره بمشیوه باشه دوی او اتوانی هایلایتی بکین با نمونه اتوه تکستکت هایلایت که یعنی پشتوی نوسی نکت رنجی که بیتی هایلایت همو تانه زنن بکاری زنن چیه چوکا بکار تانه نوا و به همان شیوه اما تکستکه اوت من دوباره توانی ام رنگی بگاری تا زور باشم او ایک تیگشتین اما با رنگی فونت کلره اما با هایلایت کلره و امش ورد آرتا یعن تی افکت یکی با تکستکت هر شده کبتوی با شوی نوسی لیره چی من هیا اکس توان دو لگل اکس اوان دو او دوانه چیا او دوانه با نمونه من علمه بنوسم اچ باشا تو او باشا اس تو او بلام ام دو همو ما نزاین اس تو او بم شوی نانوسته به اس تو او که من لشوی به لبشی خواره بی که هاته منیم سیلکت یکم و دیم خواره و اما اس تو او من نوس باشا بم شوی دوباره که اینو اچ تو او اگر دو کلیکی ده سر بکین بین خواره و بم شوی دو که ده دین خواره و اکس تو اندو اگر بولم نه اکس تو اندو یک بنوسم منوسم اکس دو باشا ام دو اگر بمو ابي طبعا لشو ابي لسره ابي بشي سره ابي سب سوبر سكريبت بكارين اما انتيا اما ان سب سكريبت ابو خواره و اما ان سوبر سكريبت ابو سره و مشي و سوبر سكريبت بكار دهنيت كات نسرا واتي استا اكس 22 و دوباره بم سوبر سكريبت لا ايتو بو بي 20 جاري شيكا اكس اگر بتو اكس 22 بنوسي اكس 22 بنوسي و دو كب كينو بسي دو كب كينو با سوبر سكريبت اگر دوباره دست کرده و بس نوسین ابی او اول لاب دید بو اوی که به هموی بمشیوه لسر و ننوسید باشه او ابی لاب دید دوباره کلیچی لسر اکین لادینه و استا اگر بمانوی بنوسین هموی لخواره و لبابلین لاستی دیرکه دین نوسین کات S2O یعن X22 اگر توی که سوبر سکریپت و سب سکریپت بکار بینی بمشیوه بکار بینی اگر بمانوی اما ام نوسینی که نوسیو ما ام نوسینی که نوسیو ما بابلین با من اگر لیره اما با چیه با ریسیتا اگر سیر کن من کمپیوتر یک بکر ام کمپیوتر نوسم کمپیوتر ام کمپیوتر اگر سیر کن سایز ایکی ورگردو و رنج ایکی ورگردو و سایز ایکی ورگردو که رنج ایکی ورگردو اگر بمیم من ام سایز و رنگ دوباره لاب دمو ده هو ناکری من دانیشم رنگ کی به جالب دمو سایز کی به جالب دمو هر همو بیک او بیک جالب دین الان کلیر اول فرماتین همو فرماتینی که او معنی بو تکستا همو اسرینا باشه اگر به معنی فرماتی امه انور بگیره فرماتی امه انور بگیره بمشی و ام سلیکت کن الان فرمات پینتر فرمات پینتر حالا بشیرین که کلیک مال سه فرمات پینتر کرد این فلچه یک من بود درسته بیا بمشی و این لکامپیوتر که بودن این لکامپیوتر اگه ابم شیوه اوش به همان شیوه چی ورگ دید همان فرماتی اوی سرو ورگ دید همان فرماتی اوی سرو ورگ دید کنترول زید با چیه با اندو اندو و ریدو اندو اما دوباره اگر رینو اگر بمانه ام کامپیوتر سیلیکت کن فرمات پینتر با چیه که واتا فلسه اکه او فرماتی که او تکست وری گرتو این به چی چی که کلیچی لسته کن لیر فلسه که من بود روز بو اینین بسر او تکستیانه ایش به همه شیو او ورده گرید که وقت زنی من فرمات پینتر چیه که تو کپیو پیست چیه و بولد و ایتالیکو امانه همو امانه من بکار هینه و زنی من چیه
دينا خوارو دينا خوارو وجاري شيكا ام تكستا كلير فورماتينكي باشا كلير فورماتينكي وامانويت اما استتشي بكار بهني امانه بكار بهني بون منمنا نسم اي انسم بي انسم دي سي انسم دي ام سيت تشانوشي كانوسيما بهندك سايز بيينه و بكلمه تايمس ني رومان واگر بین خواره بویدر کت ای بی سی دی کمان لیر امانه امانیت یک شکل امانی بینه باشه بمشه و اگر سر کن باشه چند خاله کاتی و دای بینید رونی کی تو بانمونه ای بی سی دی بمشه و یان بته و شماره وار بکری او بمشه و شماره کنی ایت او تایم اینانه ایت بابلین او همانانی کن لاتینی ای بی سی دی اگر بونمونه ابم شوی ای بی سی دی بکار بینید هر شکل معنا یک دو سه باب شوی بکارم یک دو سه باب شوی بکار بینید اگر بمانید اما لگال شماره کنه ای بی سی بکار بینید هر شکل معنا علاوه شری یا بتو بون 1.1 1.2 1.3 هبه بون با ما تعقیب کینو استما 1 2 3 4 بم شوی بکار معنا اگر بین خواره استمنه 1.1 کم هبت باشه ل 1.1 کا یم خواره ولا ای انتر یک کم که انترم کرد دو دروست به کدو دروست بو من اگر کلیک لسر ام اب کم دیکریز ایندنت مان ہے لگل انکریز ایندنت اگر کلیک لسر انکریز ایندنت کم اها ہماکی سہماکی بو نہ اوے کاتا یک سٹیپ دچت نہ اوا یک تاب دچت نہ اوا ودبیت بہ 1.1 ماشا 1.1 لیرانوسم ای ای ودوبار 1.2 ہے ای بی بو نمونہ ای سی بمشی وے اگر بمه اما بو واستنم دوباره بیگرن مو بو دو چی کم علم دیکریس بمشوی دمو اگر سر کنه ما بو بدو اما بو با دو و اگر بمه مری دو کما اندوب کما یتمن اندو بمشوی استا او مان هه کات دو اگر بمه ل دو به ما شو 2.1 2.2 2.3 درست کم دم خوارو انکریس کم دوباره انکریس 2.1 کم هه انوسم بی باشا بی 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 سی بونمونه باشا اگر ما بی دی ل 2.2.1 کا بنوسم الین انکریز ایندنت الین بی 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 سی دی بونمونه بی سی دی بونمونه بی سی سی بونمونه اگر به معنی اما دوباره بگرینی نو 2.2.1.2 مان ها 2.2. بابلین نک 2.2.1 اکینو به 2.3 یعنی 2.2 دوائی او چی دید 2.3 دید چون دیکین دیکریس اکین دینو به تو بچی 2.3 و هبان شوه توانی بنوسین بی دی بم شوه بی ای ابو شوه 2.4 و بزنم رونه واضحه پیویز نکل سری زیادر براین قواهتا ام پوینتانا چون دروست کری به انکریس و دیکریس یان با تاب کلیک لسر سی که هاتی دخوارو تاب لسر کیبورد دکت هیا کلیکی لسر اکی 3.1 درسته به ابم شیوه و اگر بتو بیگرانی تو باک اکی اگر ری تو او شیوه که خود اتوه بلان بو دیکریز کردن و به همه شیوه ابی اتیب که این دیکریز بکار بهنین اما ایکونه بکار بهنین زور باشه لدوی امانه بین سر لاپره ایکی و اگر کمالک تکست بهنین یعن با کمالک تکست بهنین دیره اگر یکی اگلمانه بکینه کمالک تکست لیکی اگلمانه بهنین دور باشم یکی اگلمانه کمالک تکست یعنین کنترول و سی به هموی بهنین و دیگه خیلی نوی داره من پیویز نیا کپی من کدو کنترول و سی من کدو داره پیست یکین کنترول و وی باش هم تکستی که همانه اگر سری کن لاری یک هیا یعنی هموی وکو یک نیا هموی ریک نیا اگر می جستیفای کم کلیشی دستر کم لیره کم الان جستیفای هموی بور ریک کم باشه لیره بمشوه هموی من بور ریک کات بلا اما لسر حسابی سپیس ها لشون ایک سپیس زیادره لشون ایک سپیس کمتره لشون ایک بمشوه یک سپیسیه در شون ایک سپیسی سوز زیادره بلا هم لا
ئەم سەرۆ سەرمان هەمووی ڕێکەبێت. ئەگەر بمانێەوە بە شێوەی پەراگراف ئەمە تۆزێ بچێتە ناوە بەو شێوەیە بێ ئەڵەن جستیفای لۆ یان جستیفای های بۆ نمونە ئەگەر سێرکەن ئینتەرێکەکەین تابێکەکەی دیتە ناوە ئەتوانیت ئەمانە هەڵبشێریت. توانیت ئەمانە هەڵبشێریت وە هەرێکێک لەوانە کە هەتە دایبنیت. زۆر باشە ئەگەر جستیفای بکەینەوە ئەمە بەم شێوەیە دروستمان کرد. یان ئەگەر بتوێت تێکستەکەت لە لای چەپ و ڕاست یان پێش ئەوە با بڵین ئەمە سپەیسی ئەمەمانە بینی ئەمانە زۆر کەمە. باشە مانە بینەکەی زیاد بکەین بەم شێوەیە بینەکەی زیاد دەکەین. ئەگەر ئەمە 1.0 ئەمە 1.5 ئەمە 1.5 ئەمە 2.0 ئەمە 2.5 ئەمە هەمان شێوە. ئەگەر بۆ منە من دوو هەڵبژێرم ئەگەر سێرکەن بین سپیسی ئەم پاراگرافە هەمووی بوو بە چەند دوو بوو بە دوو کە زوو زۆرە با بکەینەوە بە 1.5 کاتە لێرە ئەتوانین سپیسی بینی لە دێڕەکانمان با بڵین لاینەکان لێرەوە توانین دەستکاری بکەین. ئەگەر بمانێت باگراوندێک گۆر بگرێت باگراوندێک گۆر بگرێ ئەوەی کە سلێکتمان کردووە ئەتوانین بە هەم بەم شێوەیە باگراوندێک گۆر بگرێ. ئێستا ئەوەی کە سلێکتمان کردبوو تەنها باگراوندێکی وەرگرەگەر بمانێت ئەمەش دابدەین با هیچ باگراوندێکی نەبێ ئەڵێین نۆکەلەر یان سپی ئەوە بەم شێوەیە ئێستا دەکە نەما بەس تەنها تا ئەو خاڵی کە دامان نەبوو باگراوندی وەرگرت کەواتە هەرچەندێک سلێکت کەی باگراوندی ئەوە وەرەگرێ ئەو کەلەرە وەرەگرێت ئەوەی کە ئەتەوێ بەو شێوەیە هەر ڕەنگێک تەوێ ئەتوانی بەکاری بێنی یان مۆر کەلەر لێرە شتێکی کە ئەگەر بتەوێ بەکاری بێنی ئەتوانی هەڵی بشێری بەم شێوەیە. زۆر باشە. دوای ئەوە لێرە چیمان هەیە؟ ڕایت و لێفت و لێفت و ڕایتمان هەیە. ئەگەر بمەوێ من بە کوردی بنووسم بە کوردی بنووسم بەڵام ئەمەوێ ئەمانە لا بدەمەوە ئەمە لا بیەمینەوە ئەڵێین نۆکەلەر. باشە نۆکەلەر. ئەگەر بتوێن لە لای چەپەوە بنووسم لێرە چیمان لە لای ڕاستەوە بنووسم ئەفۆن بمەوێ بە کوردی بنووسم ئەمە هەڵەبشێریت. ئەگەر سێرکەن کاتێک ئەمە لێرەیە مە ڕاستەوخۆ لێرەیە لە لێفتەوەیە. باشە ئەگەر بمەوێ بیکەم بۆ ڕایت بۆ ڕایت کلیک لەسەر ئەمە ئەکەم ئەمەش ڕاستەوخۆ خۆی دێت بۆ ڕایت. ئیتر پێویست ناکە بۆ ڕاست پێویست ناکە ئەو ماوسەکەشم لێرە هاتووە بۆ ڕاست پێویست ناکە من لێرە ئەمە بگۆڕم. یعنی نابێت تۆ کاتێککە ماوسەکەت لێرەیە بیت کلیک لەسەر ئەمە بکەی ڕاستە ئەمە دێت بۆ ئێرە. بەڵام ئەوە بۆ حاڵەتێک بەکاردێت بۆ نمونە تۆ هەر بە ئینگلیزی بنووسیت بەڵام ئەو وشەیەیان ئەو پارتەیان ئیمەیجێکە شتێکە ئەتێبی بێ بۆ لای ڕاست بەو شێوەیە ئەو کاتە ئەوە بە هەڵت نابێ. بەڵام ئەگەر توێ بە کوردی بنووسیت نابێت ئەمەت لێرە بێت لە لێفت و ڕایت بێ و ئەمەت لە ڕایت بێ بەم شێوەیە دەستکی بنووسین. باشە ئەمە ئەبێت کە کلیکمان لەسەر کرد خۆی دێت بۆ ئێرە و دەنووسین بۆ نمونە ئەگەر بنووسین سلاو سلاو خوێندکارانی عزیز بەم شێوەیە ئەتوانیت و نوختە ئەتوانین ئەمە بینووسین و ئەگەر ئەمە سلێکتی بکەین ئەکرێت بکەینەوە بە باگراوندەکەی بکەینەوە بە نۆکەلەر بۆری ناگرێت ئەبێت وری بگرێت ئەبێت وری بگرێت یان بیگۆڕین بە شتێکی کە ئەوە وەری گرتووە یعنی ڕاستەوخۆمی وەرگرتووە ڕاستەوخۆ ئەوی وەرگرتووە ئەبێت بەم شێوەیە لای بدەین خۆی بە تەنها و ئێستا چی وەرگرتووە گەر سێرکەن بەس ڕەساسیەکەی وەرگرتووە و ئەگەر بمانێ ئەمە هەمووی لا بدەینەوە بەم شێوەیە کلیکی لەسەرەکەینەوە ئەڵێین نۆکەلەر بەم شێوەیە. کەواتە مەسڵاو خوێندکارانی عزیز بەو شێوەی کە وتمان و بە هەمان شێوە توانین ئەمانە سایزی بگۆڕین هەر شتێک کە بمانوێت دەستکاری بکەین. زۆر باشە. لە دوای ئەوە ئەیتوزێتمان هەیە. ئەمە ئەیتوزێتە چییە؟ بابی نەخوارەوە بۆ کوردی بیا بۆ ئینگلیزی بێ بەکاردێ با بکەینەوە بە ئینگلیزی ئەمە ئێستامانێ بە ئینگلیزی بنووسین و ئەمە دووبارە هێنینەوە بۆ لای ڕاست. ئەگەر من بنووسم ئەکس زێت ئی ئەی جی بۆ نمونە ئەم پیتانە ئەگەر بمەوێ ئەی تو زێدێکی بۆ دابنێم ئەی تو زێدێکی بۆ دابنێم لە ئەیەوە بۆ زێد ڕێزی بکەم ئەگەر بنووسم من ئەکس بنووسی و یەکەم جار کلیکم لەسەر کرد دەڵێ بە چی ئەیکەی بە ئەسێندین یا بە دیسێندین ئایا پەراگرافە و تێکستە تەوانە مەی هەمانە ژمارەیە ئەو شتەوەی ئەتەوێ ڕێزی بکەی ژمارە یان تێکستە
بورنا تكستا اسندين بيا ديسندين بيا اسندين لا ايو بو زد ريزيا كا ديسندين لا زد او بو اي ريزيا كا استمعنا لا ايو بو زد ريزيا كا اوكي مان كر استريكا با اي اي جي اكس زد اگر بعكسه بلين ديسندين زد كده هنتا سروا و ايا كده باتا خوارا و كواتا ما بو سورتينا بو اسندينو ديسندينا بو هرشتي كبتويت ريزيب كي بيا كوا ایتر با کردیش طبعا دیکات با انگلیزیش دیکات به ماشه و به شمار دکات همویان دوانه دکات اما نه چیه اگر بمانه ام چندانه من هبید لیره هر یکی کن اینه کی هبید بابلین بوردر یکی هبید یعن بشوی یکی تیبل شتیک رک بکوه اتوانی اما بی که با بشوی بوردر یکی بود ابنیدو آل بوردر من بودانه طبعا اما اتوانی بشوی یعن بستنها بط مکانیان بوردری هبه اگر ما لاب دینو نو بوردر چی لاب دین دوایا و کلیک لسره ما بکین اگر بس باتم بوردر ها بس خواره باتم چی بوردر چی بو زیاده به و به هم عاشی و تو انی بونمونا ل دوای ام دوانه به هم عاشی و باتم بوردر چی بو زیاد کی ل دوای او دوانه او باتم بوردر یک درست به او بو او بکارت ام نو ام استایلانتین ام استایلانتین اگر بین ام پارتوا کنترول سی و اگر من لیره پیستی کی بکم او ام پارتانه اگر هموی بیک او بموی من نورمال بی ان ها سایزکی یان استایلکی هر شکل وانه ای گورت اتوانین دمانه چن استایلکا بکار هاتو اتوانین هر شیکن و شوازیک یان استایلکی تازه خود دروست کی توان استایلکی تازه خود دروست کی نوینی و مودیفای کی اتو چ سایزه گور بگیره چ رنگه گور بگیره و استعلاقات چون چونی به و به هدیه کدوسی کامه هدیه کدوسی چیه؟ بونمونه کاته کتو هدیه کدوسی یعنی هدی چهار بام شیوه امانه ملکاتی بحث از زور بکاده در راستی زور سودیه چون که کاته کتو هدیه بونه چابتر یک کنوسی چابتر وانه ما هدیه که لطناو چابتر وانه هر یکشان اما یه اگر سری عرب کن لیر امانه بونمونه ای هدیه اتوانی نما هدیه کی بینه آها هدیه چی بینه تایتل بکو تایتل حسابی باب که بانمونه و امانه و ایشی چکه وکو سیب تایتل بو حسابی ایشی باب که بانمونه وکو اما وکو هدین حسابی باب که اما بانمونه وکو هدی دو حسابی باب که اگر سری کن سر با ایکیه اما اگر وکو هدی سه حسابی باب که بانمونه باو شوی ام هدانه خود مودیفای یکی عادتا ام هده اگر سری که اما توزه لنا و لن پیشتره اما به اوه توزه لدوی اوه به اوه باو شوی که فرماتی نید که باو شوی نه ایشی باو که اتوانید حالی بشیرید اتوانید حالی بشیرید و هلی شکل معنی کونه نو اوه او که تا پیویز نکه تو همو جاره فرمات یک بی بشتیک یک سر راست خو هدیه کدوسی کت حاضره او تکستی که حتی سلیکت یکی و هدیه شید یعن هدی دو یعن هدی سه یعن به همه شو find اشتیق دوزینو با امنو شی حاسد دوزینو باشه با موسکه من یعنی نو با ایره الان find او شی چی دوزینو حاسد یک سر راست خود لیره بای highlight کردی نالا او شیه بام شیه اگر دانی چی کش من هبه این ترکی نالا دو دانه تیه result دو دانه من هیه لدو شوین همانه لبرم دو پاراگراف من لدو شوین کپیم کرده اگر این ترپ کم یک سر راست خود یه تشوه یه تا پاراگرافی دو ما حاسد من بپشانه و لچن شوین هد به و شیوه زردیه کات که آتما با فایند بو ای با ریپلیس اگر بمیه وشه که اگر دیچه گله وشانه با بلین با اما بی دوزینه و بولمونه وشی سی پیو باشه وشی سی پیو اچین کپی ما کردو موسک من لیر دانین و اما داخینه و ریپلیس بکارینین الین وشی سی پیو من با بدوزره و باشه یکم جار با فایندی بکه اما فایندی کرد دوزیه و زنی من که سی پیو لیر همانه الان وشی سی پیو من با ریپلیس که بی که با وشی چی که با نمونه الان بی که با وشی رام بی که با وشی رام باشه اگر بلین ریپلیس طبعا من زنی دو سی پیو من سی پیو یک من هی لیره سی پیو یک من هی لیره اگر بلین ریپلیس بستن ها اوی که لیره است سیلیکت کرا ریپلیس یکات باشه اوی ریپلیس کرد الان اوشت هی اوش ریپلیس یکی با رام تو این ریپلیس کن یعنی اگر ریپلیس آل کن به یک جار همو اوشانی که سی پیو نسیو معنی اما لناو ورده که معنی همو یبه بسی امو یبه به رام و ریپلیس آل با اوشیوه همو اوشانی لابین یکی نو با رام است با اکس و با رام کم که اینو با سی پیو کنترول اکس انو سین کنترول وی
وليره الين find next yes او find دوزي مانو بكره بس سي بي يو واگر سيركن استاويش بو برا هر دوشي من علم replace all اگر سيركن لا ياك ولا دو وبمعنى لا we made two replacements لدو شوين چي كردو replace كردو بمان اوكي اما دا اخينا select بو چيا select all يعني select object يعني هده شكل مانا select اشتيا كبتو بيكي توان select اكي اما مشي راعتين بماوسا كمان راعي كشين دراغ و دروب select اكين كاتا كليكي لاي تفا قريد ماوسا كت و ماوسا كت راعي كشين بمشي و select اكي اگر توي هموي select اكي control و اي لسر چي بودكت بكار يعني هموي بيك او بيك جار select اكين تا ايرا بابز بيت بواني يكم تا واني چي كبخواتان اسبرم خواتان لگاو